کەمتر لە هەفتەیەکدا بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە پانزە پاسپۆرتی تەواو کردووە و مامەڵەی زیاتر مامەڵەی زیاتر لە 200 پاسپۆرتی دیکەش کراوە. مقەدەم سالار سەردار بەڕێوبەری پاسپۆرتی هەڵەبجە بە کوردسات نیوزی ڕاگەیاند، دوای ئەوەی ڕۆژی یەکشەممەی ڕابردوو بەڕێوبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە بەڕەسمی کرایەوە، تا ئێستا پانزە پاسپۆرت بۆ هاوڵاتیانی ئەو سنوورە تەواو کراوە، هەروەها زیاتر لە 200 مامەڵەی دەرهێنانی پاسپۆرتیش جێبەجێ کراوە و بڕیارە ڕۆژی یەکشەممەی داهاتوو بدرێنەوە بە خاوەنەکانیان. وتیشی، هاوشێوەی بەڕێوبەرایەتییەکانی دیکەی پاسپۆرت لە پارێزگاکانی دیکە گرفتی پچڕانی هێڵەکانی ئینتەرنێتیان هەیە، ئەو گرفتە بووە بە هۆکارێک کە هەندێک جار مامەڵەی پاسپۆرت دوابکەوێت یاخود پرۆسەکە بە خاوی بەڕێوە بچێت. هاوکات بڕیارە لە داهاتوویەکی نزیکدا بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلێمانیش لەسەر ڕاسپاردەی قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێم بەشی کاروباری دادوەری بۆ حاڵەتەکانی ونبوون و تەلەفبوونی پاسپۆرت لەپێناو کەمکردنەوەی ڕۆتین و هەروەها پێشکەشکردنی خزمەتگوزاری زیاتر بە هاوڵاتیان لەناو پاسپۆرتی سلێمانیدا بکرێتەوە. بەڵێ بەڕێزان وەک لە هەواڵەکەشدا ئاماژەم پێدا کە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە لە ماوەیەکی کەمدا ژمارەیەکی زۆر لە پاسپۆرتی بۆ هاوڵاتیان دەرکردووە لە هەفتەی داهاتووشدا ژمارەیەکی دیکە لە پاسپۆرت دەردەکرێت و دەدرێتەوە بە خاوەنەکانیان و هەروەها بڕیاریشە لە داهاتوویەکی نزیکدا لەسەر ڕاسپاردەی قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێم بەشی کاروباری دادوەری بۆ حاڵەتەکانی ونبوون و هەروەها بۆ تەلەفبوونی پاسپۆرت بکرێتەوە ئەمیش لەپێناو کەمکردنەوەی ڕۆتین لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانیدا دەکرێتەوە، لەم بارەیەوە وردەکاری ئەم کارانە گفتوگۆ دەکەین لەگەڵ بەڕێز عەمید سالار عەبدوڵا بەڕێوبەری پاسپۆرتی سلێمانی. سڵاوت لێبێ زۆر بەخێر بێی کاک سالار. سڵاو لە تۆش زۆر بەخێر سپاس. بێی. دەمت درێژ. کاک سالار لە سەرەتاوە دەمەوێت لەسەر کردنەوەی بەشی کاروباری دادوەری قسە بکەین، گرنگی کردنەوەی ئەم بەشە چییە کە بڕیارە لە داهاتوویەکی نزیکدا لەسەر ڕاسپاردەی بەڕێز قوباد تاڵەبانی ئەم بەشە بکرێتەوە؟ بەڵێ. هاوڵاتیەک ئەگەر بهاتایە پاسپۆرتەکەی ون کردایە یا پاسپۆرتەکەی تێک چوایە واتە تەلەف بوایە بە هەر هۆکارێک بێ سەردانی ئێمەیە کرد ئێمە فایلێکمان بۆ دروست دەکرد دۆسێکەی دوای دوای دۆسێکەی دەبرد بۆ پۆلیسی ئەزمڕ بۆ پۆلیسی سەرشەقام بۆ پۆلیسی سەرشەقام دوای ئەوە چوو بۆ پۆلیسی ئەزمڕ حاکم دادوەر لەوێ دانیشت. دادوەر ئەیناردەوە دیسانەوە بۆ پۆلیسی سەرشەقام چونکە پۆلیسی ونبووەکان لەوێ ئەمە چوار جار لە پۆلیسی سەرشەقامەوە پۆلیسی ونبووەکان بۆ جاری پێنجەم ئەیان نارد بۆ بەڕێوبەرایەتی پۆلیسی سلێمانی بۆ جاری شەشەم ئەگەڕایەوە لای ئێمە بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلێمانی ینی لە نێوان بەڕێوەبەرایەتیمان و پۆلیسی ونبووەکان و دادوەر و پۆلیسی سلێمانی و ئێمەدا شەش جار ئەم هاوڵاتیە هاتوچۆی کردە وایە شەش تەکسی بگردایە شەش گەڕەکی جیاوازی بکردایە ئەرکیشی زۆر بوو بەڕاستی لەسەر هاوڵاتیان دوای ئەوەی کە ئێمە تێبینی ئەو بارودۆخەمان کرد و لەسەر فەرمان و ڕاسپاردەی جەنابی کاک قوباد ئەو گفتوگۆیانە کرا سەردانی سەرۆکایەتی دادگای تێڵچوونەوەی سلێمانیمان کرد بەڕێز حاکم جاسممان بینی و هەروەها سەردانی داواکاری گشتیمان کرد بەڕێز حاکم مەهدیمان بینی خۆشبەختانە جەنابی کاک حاکم جاسم سەرۆکی دادگا هات بە دەم داواکەوە و معانات و ناڕەحەتی هاوڵاتیانی پێزانی و بەڕێزی بڕیاری دا کەوا دادوەرێکی تایبەت بۆ ئەو کارە دابین بکرێ و هەروەها محقق عەدلیمان بۆ دابین بکرێ و ئەمە شوێنی ئێمە ئێمەش لە بەڕێوەبەرایەتیمان شوێنی پێویستی بۆ ئامادەکەین بەو شێوەیە ئیتر پێویست ناکە سەردانی ئەم هەموو شوێنانە بکرێت لەلایەن هاوڵاتیانەوە بە تایبەت پاسپۆرتی ونبوو و پاسپۆرتی تێکچوو کە تالفە هەر هەموو کارەکان لە نێو خودی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی جێبەجێ ئەکرێ چونکە بەڕاستی کارێکی زۆر ناڕەحەت بوو ئەم هەموو نووسراوە ئەم هەموو گەڕەکە ینی ئەرکی کەوایە کاک سالار لەو کاتەدا کە ئەم کارە ئەم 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 بەشە دەکرێت و دەچێتە بواری جێبەجێکردنەوە هاوڵاتیان تەنها سەردانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی دەکەن واتە سەردانی هیچ شوێنێکی دیکە ناکەن؟ بێگومان لە دوای ئەوەی کەوا بەڕێز دادوەر دەستبەکار بوو لە بەڕێوەبەرایەتیمان. ئەو کاتە پێویست ناکە سەردانی هیچ شوێنی کە بکە و بەڕێز جەنابی حاکم جاسم سەرۆکی دادگای سلێمانی بڕیاری داوە کە لە ماوەیەکی نزیکە ئەو کار ئەنجام بدرێ ئەمەش بە بێگومان لەسەر لەسەر داوە لەسەر ڕاسپاردەی جەنابی کاک قوباد دێت چونکە لە لە پرۆگرام و بەرنامەی کاتی هەڵبژاردنەکەیا باسی ئەوەی کرد کەوا هەوڵ بدرێت هاوڵاتیان بە ئاسانترین شێوە بە خێراترین شێوە کارەکانیان جێبەجێ بکرێ و ڕۆتین کەم کرێتەوە ئەمە لە میانەی ئەو کارانە دێ بەڵێ. زۆر باشە کاک سالار تا ئێستا وادەکەی دیاری کراوە کەی ئەم بەشە دەکرێتەوە؟ ئێمە وەکو خۆمان شوێن و ڕێگەمان بۆ دابین کردووە وەکو ئەو ژوورانەی کە پێویستە ماوەتەوە کە دادوەری بۆ دابین بکرێت و محقق عدلی بێتەوێ ئەویش ئێمە ڕۆژی سێشەممە ینی پێش دوو ڕۆژ سەردانی سەرۆکی دادگای تێڵچوونەوەی سلێمانی جەنابی کاک حاکممان کرد بێگومان ئەویش پێویستی بە کاتێکە بۆ ئەوەی ڕێوشوێنە پێویستەکان ئیداری بگرێتە بەر تاکو کارەکە ئەنجام بدرێت بەڵام بە هیوام لە کاتێکی نزیکا ئینشەڵا ئەنجام بدرێت. زۆر باشە کاک سالار دەزانین لە ماوەی ڕابردوودا بە نزیکەی لە ماوەی 72 سەعاتدا هاوڵاتی دەیتوانی ببێتە خاوەن پاسپۆرتی خۆی بەڵام دەوترێ لە ئێستادا ئەم پرۆسەیە خاوتر بۆتەوە هۆکارەکەی چییە؟ بەڵێ پێشتر هەموو هاوڵاتیەک لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی لە ماوەی 72 سەعاتەیە سێ ڕۆژدا ئەیتوانی ببێ بە خاوەنی پاسپۆرت. ئێستە کێشەیەک دروست بووە بەس بۆ بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی نا بەڵکو بۆ سەرجەم بەڕێوەبەرایەتیەکانی پاسپۆرت لە سەرانسەری عێراق ئەم کێشەیە دروست بووە. کێشەکە چییە؟ پێشتر عێراق کە پاسپۆرتی خامی بیویستایە واتە پاسپۆرتی بەتاڵی بیویستایە چەند ملیۆنی بیویستایە گرێبەستێکی لەگەڵ ئەڵمانیا کرد لە وڵاتی ئەڵمانیا بۆی چاپەکرا و لە ماوەی 20 ڕۆژە ئەگەیشتە شاری بەغداد بۆ نمونە پێویستی بە 5 ملیۆن پاسپۆرت بوو 5 ملیۆن پاسپۆرت بەقەد دانیشتوانی هەموو هەرێمی کوردستانە ئەو 5 ملیۆن پاسپۆرتە لە ماوەی حسێ هەفتەیە 20 ڕۆژە ئەگەیشتە فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغداد لە ئەڵمانیاوە و هیچ کێشەیەکی نەبوو. حکوومەتی عێراقی بیر لەوە کردەوە کەوا تا چەند ساڵی کە ئەم پاسپۆرت لەوێ بکڕێت ئەوە چەند ساڵێکە لەوێ کڕێ لە ئەڵمانیا بڕیاری دا کەوا کارگەکە بکڕێتەوە لە ئەڵمانیا کارگەکەی بە تێکڕا کڕیەوە لە ئەڵمانیا کە کڕیەوە هێناوێتی لەناو فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدا دایناوە ئێستا کارگەکە و کاری لەسەرەکە ئەم کارگەیە لە تێستایە نوێیە لە تێستایە بۆیە ئینتاج و بەرهەمی زۆر زۆر کەمە بەرهەمی کارگەکە ئێستا هەفتەی 25 هزار پاسپۆرتە بۆ سەرانسەری هەموو عێراق 25 هزار پاسپۆرت بەشی هیچ ناکە عێراق کاتی خۆی کە ئەیکڕیەوە بە ملیۆنان پاسپۆرتێک کڕیەوە ئێستا هەموو هەفتەیە 25 هزارە هەژدە پارێزگایە 25 هزار دابەشی هەژدە پارێزگایەکە بۆ هەفتەیەک هەر هیچ ناکا بۆیە ئێمە کاک سالار هۆکاری ئەمە چییە کاکە لە پێشتر لە ئەڵمانیا کڕاوە ئینتاجەکە زۆرتر بووە بەڵام لە ئێستادا بۆچی ئینتاجەکە کەمە؟ بێگومان ئەڵمانیا ئەڵمانیایە و عێراقیش عێراقە جیاوازیی زۆر هەیە لە کارەکانە سەرەڕای ئەوەش ئەو کاتە لەوێ ستافی ئەڵمانی لەسەر بوو و کارگەکە چەندین وەحدەی ئینتاجی هەبوو ئێستا یەک وەحدەی ئینتاجی ئیشەکە بە هیوای ئەوەی لە داهاتووە ببێ بە دوو وەحدەی ئینتاجی و لە دوای ئەوە بێ بە سێ وەحدەی ئینتاجی ئەم کارگەیە ڕاستی ئەگەر بیری لێ بکەیتەوە کارێکی گرنگە چۆن ئەم کارگەیە بەس بۆ بەرهەمێنانی پاسپۆرت نییە بەڵکو کارتی نیشتیمانیش هەر لەو کارگەیە بەرهەمێنرێ لە داهاتووە بڕیارە هەموو هەوێکان و هەموو باجەکان لەوێ بەرهەم بێنن و هەروەها بەنیازە حکوومەتی عێراقی پاسپۆرتی نوێی داهاتووی عێراقی کە چیپی تیایە وەکو وڵاتانی پێشکەوتووە هەمووی لەو کارگەیە بەرهەم بێنێ ئەوە لە داهاتووە بەڵام لە ئێستا چونکە زۆر نوێیە لە تێستایە و یەک وەحدەی ئینتاجی ئیشەکە بۆیە بەرهەمەکەی زۆر کەمە بە هیوای ئێمە ئێمە داواکاریەکمان پێشکەش کردو بۆ وەزارەتی ناوخۆی عێراق وتمان لەبەر ئەوەی خۆی کارگەکە لە تێستایە و نوێ و ئینتاجی کەمە گەر بێت و حکوومەتی عێراقی بۆ نمونە ملیۆنێ پاسپۆرت بکڕێتەوە لە ئەڵمانیا تاکو ئەم کارگەیە ئەکەوێتە سەر پێی خۆی و ئینتاج ئەوەنە بەرهەمێ بێ کە بەشی هەموو عێراق بکا و کێشەی نەبوونی پاسپۆرتی لە کۆڵ بێتەوە. باشە کەواتە لە ئێستادا کارگەکە تەنها پاسپۆرتە ئینتاجەکانی تەنها پاسپۆرتە یاخود باست کرد بۆ کارتی نیشتیمانیشە یاخود ئەوە تا ئێستا چۆتە بواری جێبەجێ کردنەوە؟ لە ئێستایا ئێستا بەس بەرهەمی پاسپۆرت ئەیەنێ و هەفتەی 25 هەزار پاسپۆرت ئەیەنێ بۆ سەرانسەری عێراق کە ڕێژەیەکی زۆر کەمە بە هیوای ئەوەی کەوا لە داهاتووە و تەنها هۆکار بۆ ئەوەی کەوا هاوڵاتیان دواکەوێ پاسپۆرتەکانیان ئەوەیە بۆ نموونە لای ئێمە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی زیاد لە 5000 هاوڵاتی دۆسیەکانیان تەواو بووە هیچی نەماوە هاوڵاتێکە ماوەتەوە بێ بە خاوەنی پاسپۆرت بەس بۆ نابێ بە خاوەنی پاسپۆرت لەبەرەوەی دەفتەرەکە نییە لە بەغدا کە ئەڕۆی نییە نسبەیەکی زۆر کەمە بەشی هیچ ناکرێت. زۆر باشە. گرفتێکی دیکە ڕەنگە هەندێک جار باس بکرێ ئەویش گرفتی پچڕانی هێڵەکانی ئینتەرنێتە یانی ئەم ئەمە تا چەند کارەکانی ئێوە سەختتر دەکات کارەکانی ئێوە خاوتر دەکاتەوە نەبوونی ئینتەرنێت پچڕانی هێڵەکانی ئینتەرنێت؟ بەڵێ ئەو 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 چەند ڕۆژێکە دروست بووە ئەوە بۆ نمونە ئەمڕۆ ئێمە دوو جار هێڵی ئینتەرنێت بچڕاوە پێشتر هێڵی ئینتەرنێت ئەبچڕا لەبەر ئەوەی بورج بوو و لە ڕەشەبا و باوبارانە ئەو contact ە دروست نابوو بورجەکان یەکیان نادۆزیەوە بەڵام ئێستا ڕاستە fiber optic ە لێرەوە بۆ بەغداد fiber optic ە و بەژێر زەویا ڕۆشتووە بەڵام بە هەمان شێوە کەوا ئەو باران و لافاوە هۆکارێکە بۆ ئەوەی بۆ پچڕانی چ لە ناو بەغا بێ چ لە ڕێگاوبانەکان بێ هەروەها هەندێک لە هاوڵاتیان بۆ نمونە جوتیارێک کارەکات ئەیبڕێت یا حەفارێک یا شۆفڵێک لەسەر ڕێگا ئیشەکات ئەیبڕێت ئەوانە هۆکارن بۆ بڕینی و هۆکاری کەشەیە بەڵام ڕاستە ماوەی هەفتەیەکە دە ڕۆژە هیای کێشەی هێڵی ئینتەرنێت لە سەرانسەری عێراق هەیە ئێمە بۆ خۆمان ئەمڕۆ دوو جا بڕاوە بێگومان ئەوە ئەبێتە هۆی ئەوەی کە هاوڵاتیان ناڕەحەتتر دۆسێکانیان تەواو بێ بەڵام کە تەواویشە بێ کات گاتە ئەو مەرحەلەی کە تەواو بووە پێویستە بێ بە خاوەنی پاسپۆرت بەڵام دەفتەر نییە بۆیە ئێمە ئەوانەی کەوا زۆر پێویستیانە نەخۆشن یا گەشتیان لەبەرە یا خوێندن خوێندنیان لەبەرە یا هۆکارێک هەیە بۆ ئەوەی بەپەلە بن یەکسەر کە دێنە لامان ئەوانە زوو تەواوەکەین چونکە دەفتەرەکە کەمە یەکسەر ئەوانە تەواویانەکەین ئەوە کانینکە کەوا پێویستیان پێ نیە بەپەلە نییە ئەگەر داوا بکەن بۆیان جێبەجێکەین ئەگەر نەبێ بەپێی ڕۆژ بەپێی پاسپۆرت زۆر باشە هەمان ئەو گرفتی پچڕانی هێڵی ئینتەرنێتی کە باسمان کرد لە پاسپۆرتی هەڵەبجەش لە بەڕێوەبەرایەتیش بە هەمان شێوە ئەو ئەو گرفتەیان هەیە کە لە ماوەی هەفتەی ڕابردوودا نزیکەی 15 پاسپۆرت تەواو بووە و دراوەتەوە بە هاوڵاتیان ڕوا مامەڵەی 220 پاسپۆرتی دیکەشێ بەڵام ئەوانیش باس لەو دەکەن کە گرفتی پچڕانی هێڵی ئینتەرنێتیان هەیە یانی چارەسەرێک نییە بۆ ئەمە یانی ئەمانە تا چەند دووبارە وا دەکات لە لە قەزا و ناحیەکانیشدا یاخود لە لەو شوێنانی دیکەشدا گرفت دروست بکاتەوە جارێکی دیکە بۆ هاوڵاتیان. بەڵێ کێشەی هێڵی ئینتەرنێت لە سەرانسەری عێراقا هەیە بەس لە هەڵەبجە و لە هەموو عێراق هەیە بۆ نمونە پێرێ لە شەرقیە تەلەڤزیۆنی شەرقیە کێشەی شەریکەی زێن هەبوو باسی کێشەکانی کرد کەوا چۆن هۆکاری بڕێنی خەتی ئینتەرنێت هەیە و fiber optic کێشەیە و ئەو بارانە کاریگەری لەسەر کردووانە ئەمە هەر هەیە بە هیوای ئەوەی کەوا لە چەند ڕۆژی داهاتووە لە ئەو کێشانە چارەسەر بێت چونکە ئەندازیارەکان ئیشی لەسەرەکەن ئەمڕۆ ئیشیان لەسەر کردووە بە هیوای ئەوەی لە چەند ڕۆژی داهاتووە چ لە هەڵەبجە و چ لە سلێمانی و چ لە شارەکانی کەی عێراقیش ئەو کێشەیە چارەسەر بێت. زۆر باشە کاک سالار دەمەوێت باس لە لە پاسپۆرتی ڕانیە بکەین کە کراوەتەوە و بەڵام تا ئێستا کارمەندی تایبەتیان نییە هۆکارەکە چیە کە تا ئێستا کارمەند لە لە بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلێمانیەوە دەبرێت بۆ ئەوێ یعنی کەی بڕیارە کارمەندی تایبەت بە پاسپۆرتی ڕانیە دابمەزرێندرێ؟ بەڵێ تاکو ئێستا لە حکوومەتی هەرێم دەرگای دامەزراندن نەکراوەتەوە بەڵام لەوانەیە لە ماوەیەکی نزیکا بکرێتەوە بۆیە تاکو ئێستا نەمان نەمانتوانیوە هیچ کارمەندێک بۆ بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە و ڕانیە دابین بکەین بۆیە ناچار کارمەندە و ئەفسەرانی ئێمە هەموو ڕۆژێک سەعات شەشی بەیانی هەڵەسن لە خەو سا دەرەچن ئەچن بۆ پاسپۆرتی ڕانیە و هەڵەبجە خۆشبەختانە توانیومانە لە پاسپۆرتی ڕانیە چەند ئەفسەر و کارمەندێکی کە لە دام و دەزگاکانی کە بە تەنسیب بێنین بۆ لای خۆمان بۆیە ئێستا ڕێژەی ناردنی کارمەندە ئەفسەرانمان بۆ ئەوێ لە 25 ئەفسەر و کارمەندەوە دابەزیەوە بۆ هەشت کارمەند ئەفسەر و کارمەند ڕۆژانە هەشت دانەمانە چێ بۆ ئەوکانی کە بە تەنسیب هاتوون بۆ ئەوێ. کارەکان بە تەواوی لێو جێبەجێ دەکرێت هیچ گرفتێک نییە لە بەڵێ ئەوانی کە هاتوون زۆر بە تەواوی فێری کارەکانیان بوونە و تەنها ئەو هەشت ئەفسەر و کارمەندە ماوە ئێستا ئێمە ئەیان نێرین ڕۆژانە بۆ ڕانیە بە هیوای ئەوەی کەوا کارمەند و ئەفسەری کەمان دەستکەوێت یا دامەزرێت لەو دەڤەرە ئەو کاتە ئەوانیش پێویست ناکات هاتوچۆی بکەن بە هەمان شێوە کار لەسەر هەڵەبجە ئەکەین وا خەریکین کار لەسەر ئەوەشەکەین وردە وردە ئینشاڵا لە چەند هەفتەی داهاتووە بتوانین ئاسانکاری زیاتر بۆ ئەوێ بکەین. زۆر باشە لە کاتێکدا کە کە کارمەندی تازە دابمەزرێنن هیچ ڕاهێنانێک هەیە خولی ڕاهێنانتان هەیە وەکو بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی بۆ ئەو کارمەندانی کە تازەن و لە لەناو پاسپۆرتدا کار دەکەن؟ بێگومان بێگومان هەر کارمەندێک کە دامەزرێ یا بە تەنسیب یا بە نەقڵ دێتە لای ئێمە پێشتر بۆ ماوەی هەفتەیەک زیاتر ئێمە ڕاهێنانی لەسەر ئەو کارە ئەکەین بۆ ئەکەین لەسەر ئەو کارە تا تەواو شارەزایی کارەکە بێ کە تەواو شارەزا بوو ئەوسا دەستبەرداری بین. زۆر باشە. لە کۆتاییدا کاک سالار جگە لە لەوەی کردنەوەی بەشی کاروباری دادوەری چ پلانێکی دیکە هەیە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی ئەگەر شتێک هەبێ ئاماژەی پێ بدەی؟ ئێستا گەورەترین کێشەمان ئەوەیە کەوا بتوانین زۆرترین ژمارەی پاسپۆرتی بەتاڵ بۆ هاوڵاتیان دابین بکەین بۆ ئەوەی بیانکەین بە خاوەنی پاسپۆرت لە کاتێکا ئێمە وەرزی بەهارمان لە پێشە و دوای ئەوەش وەرزی هاوینمان پێ لە پێشە چونکە لە وەرزی بەهارە ڕێژەی داواکاری پاسپۆرت زیاد دەکات چونکە گەشت زیاد دەکات و لە ڕۆژ لە وەرزی هاوینە لە یەکی شەشەوە لەبەرەوەی پشووی سەری ساڵە ڕێژەکە زۆر زۆر بەرزەبێتەوە بۆیە لە ئێستەوە کار لەسەرەوەکەین کە چۆنەوانە دابینکەین و هەروەها ڕۆژی چوارشەممە و چوارشەمە ئێمە لە بەغدا بووین توانیمان جیهازێکی چاپ تابعەیەک بۆ شاری هەڵەبجە دابین بکەین لەگەڵ کۆمەڵی پێداویستیکەیە و ڕۆژی یەکشەممەیگەین دەستیان لەگەڵ کۆمەڵێک باش لە پاسپۆرت پاسپۆرتی بەتاڵ بۆمان دابین کردوون و ئەیگەینە دەستیان ڕۆژی چوارشەممە ئینشەڵا هەمووی لە پاسپۆرتی هەڵەبجە دیسان چاپ و دیسان جیهازەکانی کەوە دیسان پاسپۆرتی بەتاڵیش ئەگاتە پارێزگای هەڵەبجە. زۆر سپاس بەڕێز عەمید سالار عەبدوڵا بەڕێوبەری پاسپۆرتی سلێمانی سپاس بۆ سپاس ئامادەبوونت بۆ ئێوەش. بەخێربێی.